تۆ کەسێ شەڕی لەگەڵا کردووی غەڵەتێکی بەرامبەر کردووی ئەگەر تۆش بیر بکەیتەوە تۆڵەی لێ بکەیتەوە تۆ بێ هەموو جارە پلان دابنی چۆن تۆڵەی لێ بکەیتەوە لێی ئەیەی کێشەی بۆ دروستەکەی باسێکی چێکە کەواتە کە تۆ چی لەوەیە پەلاماریەی زەرەرێکی لێی ئەکید ئەویش پلانی بۆ دانێ تۆڵەی خۆ لە تۆ بکاتەوە ئەو کاتە تۆ لە قەلە قاوی چۆن خۆ پارێزی ئەم دوژمنایەتی لەگەڵ خۆکەی ڕۆژ بە ڕۆژ قەلەقەکەت و خەم و خەفەتەکە و زیاترەکە ئەگەر ئێوە ملاحەزەتان کردووە یا مەعلوماتتان هەبێ یا توان پرسیار بکەن زۆر جار لە بەینی هەندی عەشیرەتەکانی سا لای خۆمان لە ناو کووردا لە ناو عەرەبە لە ناو فارسا لای خۆشمان کە دوژمنایەتی دروست بووە بەڕێزان دەیان کەس جاری وا سەدان کەسیان لە یەکتری کوشتووە هەمووی لەسەر شتێکی بچووکەوە بووە لەسەر مناڵێ بووە لەسەر زەوی بووە لەسەر مەڕ و ماڵاتێ بشە لەبەرەوەی تەسامح و لێبوردەیی نەبووە کوشتنەکە بەردەوام بووە لە خیریشا دوای 50 ساڵیش بێ هەر ئەبێ ئاش بنەوە وایەوە نیە جا تخوا ئینسان مناڵێکی لێ بڕوا یا ئاژەڵێکی لێ بڕوا شتێکی لێ بڕا پارچەی زەوی لێ بڕوا یا سەدان کەسی لێ بڕا بۆیە لەلایەنی دەرونیەوە بەڕێزان ئێمە جەژن نەتوانین بکەین بە مناسبەیە بۆ لێبوردەیی بەخوا کەسمان مەلایکەت نین ئێمە برای هابیل و قابیلین هەموو جارێڵین هەموومان ئەزانین تەبعی ئینسان غیرەی تیایە، حقدی تیایە، تۆڵەسەندنەوەی تیایە، غەریزەی جنسی تیایە، عدوان چی چی تا دوای. کەواتە هەموومان هەڵە ئەکەین. ئینجا با جەژن بکەین بە موناسەبەیە بۆنەیەک هیوادارین هەموو ئەو بینەر و بیسەرانە یا ئێوەی بەڕێز ئەگەر دڵتان لە هاوڕێیەکتان عاجز بووە لە خوشکێکتان، لە برایەکتان، لە دراوسێیەکتان. خۆزگە لە جەژنا کە سەردانیمان نەکرد، گەردن ئازادیمان لێ بکردایە. قەیچە گەردنی ئازاد بێ. لەوانەیە بەڕێزان ئێستا لای ئێوە پرسیارێ دروست ببێ. ئەکرێ تەعداو لێ بکا گەردنی ئازاد کەی؟ بەڕێزان تەعداکە یاخود دەست درێژیەکە یا زوڵم و ستەمەکە جۆری هەیە. ئەگەر خوا نەخواستە سەیارەکەی دزیوی شتێکی گەورە تەعدایکی لێکردووی ئەوە ڕێگەی یاسایی هەیە گرم و مافی خۆم وەرەگرمەوە بەڵام من باسی ئەوە کە مەسەن جنێوێکی یاوە زلێکی لە مناڵەکە یاوە شتێکی کردووە ئیتر کێشەیەکی دروست بووە غەڵەتێکی کردووە ئێوە گەورەی ئینسان لەوایە بە ڕێزان عەفوی کا لێی ببورێت چونکە کێشەیەکی گەورەی نییە شەڕ لە کۆڵ خۆتەکەیتەوە تاغور فەیلەسوفێکی گەورەیە کاتی خۆی پێیانەوت ئەیانگو ئەو هەموو خەڵکە قسە و پێڵێ زوڵم و ستەمە لێیەکا بۆ تۆڵی خۆتیان لێ ناکەیتەوە؟ وتی ئەکرێ سەگێ گازێ قەپاڵێکی تێ بگرێ تۆش بچی قەپاڵێکی تێگریتەوە؟ ناکرێ بەڕێزان ژیان خۆتان ئەزان پڕە لە مەشاکیل تۆ هەر یەکێ ئێستا زۆر جار بە ڕێگایە ئەڕۆین زەلامی شکێنێتەوە سەر هۆڕینێ لێیە نازانم یەتە بەردەمێ ئێ باشە ئەکرێت تۆش بچیتەوە بەردەمی هەند کە بەداخەوە هەندێکمانەیکەین هۆڕینێکی تری بۆ لێبەی ناوقامان لە جامەکە بێنین دەرەوە جنێوێکی پێبەی جنێوێکمان پێیە دوای کەوین لە کۆڵانێکە پەلامار یەکتری بین ئەمە کەی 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 عقلێکی کەسانی دەروون دروستە چکە ئەویش بۆیە بەڕێزان دائیمە ئێمە ئاڵێن قەت دا مەبەزنە ئاستی کەسانی خوار خۆتان تۆ کەسێک کەسێکی نەزانە دلڕ کەسێکی گەمژەیە کەسێکی نازام چیە ئەکرێ تۆ ڕیشی خۆ بیتە دەستی ئەو لەگەڵەوە هەندێک شتێ بە ڕێزانە بێ وازی لێبێنی هەندێک شتێ ئهمالیەکەی هەندێک شتێیتە دەست زەمەن زەمەن حەلیەکە هەندێک شتیشەیتە دەست خوا هەندێک شتیشێ لە ڕێگەی یاساوە من حەلی نەکانەکەم هەندێک شتیش هەیە بە سوڵح و لەگەڵ دراوسێش هەموو شت ڕێی خۆی هەیە ئێمە ئەڵێن ئەو کێشانەی کە ئێستا لە بینی خوشک و برا و دراوسێ و کەس و کار و هاوڕێیا هەیە شتی زۆر گەورە نین تا نەتوانین لێی ببورین اینجا گەورەی لە تۆیا لێی ببورین ئێوە زان بە ڕێزانە و کەسانی کە لێبوردن دائیمەن کەسانی دەروون دروستن کەسانی گەورن کەسانی بوو دەڵە بە دوای انتقام و تۆڵەسەندنەوە گەڕێ گەورەی ئینسان لەوایە کە تۆ دەسەڵات هەیە من غەڵەتێکم بەرامبەر کردووی گەورەی تۆ ئەوەیە کە دەسەڵاتی هەیە ئەتوانی تەعدا لە من بکەی ئەتوانی هەموو شتێکم لەگەڵا بکەی بەس نایکەی گەردنم ئازاکەی ئەو کاتە من زۆر بچووکترە بمەوە بۆیە بەڕێزان جەژن مناسبەیەکی زۆر باشە کە ئێمە بتوانین گەردن ئازادی لە یەکتری بکەین تەسامح و لێبوردەییمان هەبێ.